پرەبەرایەتی پۆلیسی سلێمانی دەستگیرکردنی سێ تۆمەتباری باب ڕێکدراوی ساختەوە ڕاگەیاند کە بەنیاز بوون ساخی بکەنەوە. پرەبەرایەتیەکە بڵاوی کردوەوە دوای ئەوەی لەلایەن مەفرەسەکانی نووسینگەی ساختەکاری و چاودێری خرایە سەر سێ تۆمەتبار لەناو باڵزاری شاری سلێمانی دەرکەو بڕێکبارەی ساختەیان پێ و بانیازن ساخی بکەنەوە. با پێی زانیاریەکانی پۆلیس دەست بەجێ لەلایەن مەفرەسەکانەوە دەستگیرکراون و لە کاتی دەستگیرکردنیاندا بڕی 19500 دۆلاری ئەمریکی ساختەیان پێبوو. ئەوەش تۆ لە ئێستادا هەر سێ تۆمەتبارەکە با بڕیاری دادوەر ڕاگیراون. لێکۆڵینەوە لەگەڵیان بەردەوامە.